بەهۆی نزیکبوونەوەی وەرزی سەرما و دابەشنەکردنی نەوت بەسەر هاوڵاتیاندا و بەرزبوونەوەی نرخەکەشی لە بازاڕدا وایکردووە هاوڵاتیان پەنا ببەنە بەر داربڕین، لە یەکەم ڕووداویشدا لە ناوچەی سیدەکان لەسەر داربڕین شەڕەتەقە لە نێوان هاوڵاتیانی دوو گوندا ڕوویدا و بەهۆیەوە ئافرەتێک کوژرا. ئەمڕۆ لە گوندی لێتانی سەر بە ناحیەی سیدەکانەوە بەهۆی دوای ئەوەی شەڕ دەکەوێتە نێوان دوو بنەماڵەوە لەسەر کێشەی پاوان و دار بەهۆی تەقەکردن لەلایەن هەردوو بنەماڵەوە یەکێک ئافرەتێک لە یەکێک لە بنەماڵەکان دەکوژرێتن و دوای ئەوەی تیمەکانی پۆلیس و ئاسایش و لایەنە پەیوەندەرەکان گەیشتنە شوێنی ڕووداوەکە توانیان یەکێک لە تەقەرەکەرەکان دەستگیر بکرێت و ئەوانی دیکەش لە کاتی ئێستادا بەدوایان دەگەڕێن بۆ ئەوەی دەستگیر بکرێن و تەرمی کوژراوەکەش ڕەوانەی پزیشکی دادی سۆران کرا و لێکۆڵینەوە لە ڕووداوەکە دەستی پێکردووە. سەرمای سەختی زستان و پێنەدانی تەنانەت بەرمیلێک نەوتی ساڵی ڕابردووش بە بەشێک لە هاوڵاتیانی ناوچەکە، وایکردووە هاوڵاتیانی دەڤەرەکە ڕوو لە بڕینی دارەکان بکەن و دارستانی ناوچەکەش بەرەو لەناوچوون دەچن. بەداخەوە بێباکترین بێباکترین لایەن حکومەتی هەرێمی کوردستانە لە ئاست ئەنفالی ژینگە لە ئێستادا ئەبینین لە سنووری هەرچوار قەزای سۆران و چۆمان و ڕەواندز و مێرگەسۆر بەلێشاو هاوڵاتیان دار دەهێننەوە بۆ خۆ گەرمکردنەوە لە سەرمای زستان بۆیە پێویستە حکومەتی هەرێمی کوردستان بە زووترین کات ئەو بەشە نەوتەی ساڵانە بە هاوڵاتیان یەدا پێیان بدێت. هۆکاری گرانبوونی نەفتێ هەتا پێشی 25 نۆ وەلێ نەهاتبوو بازاڕ لە 25 نۆ بەولایەوە ئەو جوولەی کە تێ حدوودەکان بڕەک گیران و قەپات بوون و ڕێ نەمان ئیدی لە ئیرانێ نەفت دات نەفتێ ئیرانێ نایە ئیستا. پێویستە ئێستا ئەمە خەڵک ئەوە داریە بڕی مەشاکلی کۆمەڵایەتی لێ دروست دەبی کوردستان ژینگەی تێک ئەچی عەز ئەکەین تەڵەب لە حکومەتی هەرێم ئەکەین کە ئەو نەفتەمان لۆ دابین بکا نەک وەکو پارمان لێ بکا ئێمە پارەکە مەجبور بووین دارەکی زۆر بڕا لە کوردستانی بە بێ چارەی و بە مەجبوری ئەوسار ئەگەر نەفتمان لۆ دابین نەکا دار نامین لە کوردستانی. هەرێمی کوردستان خاوەنی داهاتێکی زۆری نەوتە، بەڵام بەهۆی بێباکی دەسەڵاتدارانی ئەم وڵاتە وایکردووە هاوڵاتیان ساڵانە بەرمیلێک نەوتیشیان پێنەدرێ و پەنا بۆ بڕینی داری دارستانەکان بەرن. دارستانەکان پێویستیان بە چەندەها ساڵ هەیە تاوەکو دارەکانیان گەورە دەبن و دەبنە پارێزەری خاک و هەوا، بەڵام بێباکی کاربەدەستان وایکردووە ئەم دارستانە لە ئێستا بەرەو لەناوچوون بچن و کێشەی کۆمەڵایەتی لێ بکەوێتەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.